کاکە تو قسەم لەکە بکە مەکیزی کوڕەکەم. باشە کوڕەکەم باشە بابم باشە باشە کاکەم مەگەرێ کوڕەکەم مە بەس نە حەزەکەین مارە خوای خاوی دەبینەوە بابە کێوە دەچینە ماڵ هەزار حاڵە مەمنوع دەی بسەو ڕێیەی یاڵە بابم مەگرێ کاکە عەیبە کوڕەکەم سەفین کاکە تو قسەم لەکە بکە مەگیری کوڕەکەم. سەفین مەگرێ کوڕەکەم ئێ باشە کاک یاڵە خواتان لەگەر بێ گرتو بن و تاویزگەم لەگۆ ناوێتن یاڵە بابم ئامانتی خوای بن. ئەوانە زۆر غەریبی دەکەن دریان پڕ بوو. لێرەوە چیان پێ دەرێ کاتوو ببیننەوە؟ ئاواتە خوازم یەکگرتوو بن تەبا بن لەگەر یەکتری لە پاشە من ئەگەر هاتمەوە ئەگەر نەهاتمەوە مام نەمام بەس یەکگرتووم لێیان دەوێتن. ئەدی چەند دلت خۆش بوو کە ناوت گەڕایتەوە؟ وەڵاهی لەوەی خۆشتر نییە. زۆر دلت خۆشترین زۆر زۆر خۆشترین شتیشە. خوای گەورە ڕەحمەکی ئەوتۆی پێ کردیمە پیاو هەیە 10 ساڵە ناوی نووسەر داوی دەرنەچووە ئەم پارم نووسیە. ئێستا ئەوە یەکسەر ماشەڵا ناوت گەڕاوە. الحمدللە. گەردەنی خەڵکت ئازا کردووە. ئوممەتی محەممەدی. ئەوەی توڕە بوونە ئەوەی هەقی لەسەرمە ئەوەی هەقم لەسەریتی گەردەنی ئوممەتی محەممەدی ئازا بیتن. گچکە و گەورەی. ان شاءاللە بە سەلامەت دەچی و بە سەلامەتیش دەگەڕێیەوە. بە تەمای خوایە چاوت ماچ دەکەم. هەردوو چاوم.